سعید فرجپوری، نوازنده و آهنگساز، متولد 20 فوریه 1961 لشهر سنه. با حکم لآموزش و پرورش بوم و دایکم خانه‌دار بوم. اما کلا 3 مناڵین 3 براین. 3 ساڵە تقریبا 3 ساڵ و 3-4 مانگە کە لە شار ڤانکوڤەرا زندگیەکەم، ولی خب ارتباطگەل خۆم بەس تەک ئێرانە دایم سەرام تێم ئەچم و فعلا لە حاڵ حازرا ڕازیم لێرە زندگی. گوڵە باغ گوڵە باغ گوڵی باغی بکەیف و بۆچ بێدەماغی گوڵە باغ گوڵە باغ گوڵی باغی بکەیف و بۆچ بێدەماغی چی بووە تۆڕای هەمیسان گوڵی کەسوورەی نیسان دەپێم بڵێ لەسەرچی مات و مەلولی بۆچی کێوای لێ کردو کێ پێم بڵێ دڵێت دا بەکێ کێوای لێ کردو کێ پێم بڵێ دڵێت دا بەکێ. چیرۆکی ژیانی تایبەتی کاک سەعید پەلکێشمانەکاتە ناو مێژووی چەندەی ڕابردووی ئێرانەوە کە وەکو نەرمەندێک پریشکی ڕووداوەکانی بەرکەوتووە و کارە هونەریەکانی بە کاریگەری ئەو ڕووداوانە ئاڕاستی جیاجیای وەرگرتووە. بەڵامەوەی گرنگە لە ژیانی ئەودا هەرێک لەو ڕووداوانە بوونەتە هاندەرێک کە بە پێداگریەکی زیاترەوە هەنگاوە هونەریەکانی درێژە پێبات. یەکێک لە تایبەتمەندیەکانی ئەم هونەرمەندە ئەوەیە کە لەو مێژووە دەوڵەمانەی کاری هونەری خۆیان لەگەڵ زۆربەی گروپە ناسراوەکانە کاری کردووە. جگەلەوەی بۆ شەجەریان و شەهرامی نازری و پەریسا و چەندانی تر لە هونەرمەندە ناسراوەکان وەک ژەنیاری کەمانچە و وەک ئاوازدانەر کاری کردووە. ئەمە ژوای کردووە کە ئەزموونی کاک سەعید بە ئەندازەی ئەوەی کە کاری لێکراوە کاریگەریش لەسەر و کاروانە هونەریە بەجێبێڵێت. بە تایبەتیش لە چوارچێوی موزیکی سونەتی ئێرانە جێدەستی کاک سەعید باشکرا دیارە. بعد وقتی هم تموم میشه دوباره برمیگردیم به موزیک اول. یه همین جمله اول رو بخون اونجایی که کسی رو نه یه دور شعر اول بعدش ادامه شوانا اینجا نه آخر همین تو صبر از من تو صبر از من تومید کرد تو صبر از من تومید کرد و من صبر از تو نتوانم و من صبر از تو نتوانم شبانا هسته می نالم اگر دردم نهان مانم به گوش هر که در عالم رسید آواز پنهانم شبانا هسته می نالم. دمی با دوست کاری که تقریبا لشش مانگلم و برو برنامه ریزی من کرد بود به خوانندگی خانم طاهره فلاحتی و گروه هم نوازان که ام ناوگله اشتیان هن لڤانکوڤەرا زندگی کن. منیش با توجه بو که ل3 ساڵم بەرهاتم بۆ ڤانکوڤەر لێرە بەرنامە ڕێزیمان کرد کە فعالیتگەل هونەری خۆم ئیدامە بەم و توانیمانم کارە منتەشر کردم.
تو خورشیدی و یا زهره و یا ماهی نمیدانم و از این سرگشته مجنون چه میخواهی نمیدانم و از این سرگشته مجنون چه میخواهی نمیدانم الان بیشترین کاری که انجامیام لیران کار آهنگسازی که مشغول الان کارگل جدیدتر ها به دست که من قرار لاینده من ضبط کن و برنامه مثل که سریک آهنگل جدید درست که قرار ماموستا محمد رضا شجریان بخونه و هر لیریچا اتانم بجم که کارگله که آهنگسازی کن معمولا لکنسرتا اجرای کن. بەهۆی ئەوەی باوکی لە ڕادیۆی ناوخۆی سنە کاریە کرد و هەر لە تەمەنێکی زۆر مناڵیەوە ئەمی لەگە خۆی بر بۆ ڕادیۆکە لەو کاتەوە بە گوێگرتن لە گۆرانی کوردەکان عاشقی مۆزیک دەبێت. یەکێک لەو ڕووداوانی ساڵانی مناڵی کاک سەعید کە خۆی بە سەرەتای ئەو کاروانە هونەری خۆی دائەنێت سەردانێکی خانەوادەکەیانە لە شەوێکی زستانە بۆ ماڵی خاڵی. و ئەو شەوە خۆ اتفاق خاصە کە قسەی موسیقی بوو من وتم فرە علاقەم هەست بە موسیقی و خاڵی چوم وتی یارە منیش کارم کردگە شڕام کە من ڤیۆلنم لێداوەمانە قەبلەن وەلێ ئیسا هەروە ڤیۆلنەکەم هەست وتم دەی هە لەکوێ خاڵەوە ئەم سازتە هە لەکوێ منەتانم ببینن خلاسە ساز یاورد و ئێمە سازمان باس کرد و فرە ئەسڵەن شوورۆشتیاقی عەجیبم بوو جەعبێک جادوویی بازیکەی تۆشەکەی تواشام کرد و من وتم خاڵ ئەم سازە ئایتە من وتی دێ هەر بۆ تۆ ئیتر من تەک باوکمان چوین بۆ لای جەنابی کامکار و ئەویش منی قبوڵ کرد و ئاغای کامکار حەسەن کامکار ئەوانە مەسئول لە کلاس فەرهەنگ و هونەر کورسان بوو لە کلاسە دەرسێداوە لەواقع مدەڕسە و کارشناسە فەرهەنگ و هونەر و حدود مثلا چند ماهێک ئەچوون بۆ ڤیۆلۆن هەب خاترێک جالبیشم بوو ئەم دی مثلا لێنا گروهێک لە مناڵگەل هاوسن و ساڵ خۆمان گروهێک لە فەرهەنگ و هونەرا کاریانە کرد بەناو گروه خورد ساڵان بعد من ئەچووم ئەم دی خۆ ئەم گروهە بەیەکۆ خەریکە ئانسامبڵ گروهیانە سو بەیەکۆ کارەکەن منیش فرە حەزمە کرد کە مثلا بتوانم بڕۆمە ناو گروهە ولی سوالێکم کرد لای کامگار وتم لای کامگار من فرە حەزەکەم بڕۆمە ناوم گروهە وتی خۆ تۆ تازە شروع کردگە تۆ ئێشە جارێک کار بکەیت تا بڕیتەنەوە وتم دێ سایچم خۆشە هەتانم بخوێنم وتی تا تەسنیفێ بخوێنە ئاهەنگێ بخوێنە منیش خوێندم بۆیە وتی باشە خاسە بێ تۆ ئیسا تانی بەناو خوانەندە بیتە ناو گروهەکە. بعد وقتی کمی گەورەتر بووم چوومە ناو ئۆرکێستر بزرگ ساڵان زندەیات ئاغای گریشا بوو ئاغای عەباس نیرومەند بوو عەرز بێت مناڵگەل کامگارگەل بوون لە ئەرسەلان ئەردەشیر ئەرژانگ بیژان پەشان و مەسەڵەن دۆستگەلترمان ئەیان خوێند خوانەندەگەل ئەو مۆقا زندەیات ساڵح زەهیری بوو کە خانم فەتانەی وەلیدی بوو کە جوز خوانندگە ئاغای هوشان شگرف بوو. چون
هجده ساڵم بوو کە انقلاب ئێران شڕۆ بوو تقریبا خب گشت توا مردم ئێران تحت تأثیر ئەم جەریانە قاریان گردو و در سوێتا ئەم انقلابە لە بەهمەن 57 بە نەتیجە گەی و ڕژیم ئەوەز بوو ئەمانەوە مقدارە تایم بێژین خۆ ئەم تەغییر و تەحوڵاتە بوو بەعسەوە کە ئێمە کارمان متەوەقف بێ کار موسیقیمان و واقع کلاس ئەسڵەن کلاس موسیقی کورسان بەسییا بعد فرەت شتگەل تەغییری کرد و هیچ شتێ لەسەر جێگەی خۆیەوە و مقدارێکیش ئەم مەسەلە خۆ تەبیعی بوو. لە تەمەنی 18 ساڵیە وەک زۆربەی گەنجانی تر پەلکێش کرا بۆ سەربازی و ڕەوانەی شاری تاران کرا. لە بیرمەز ڕۆژێک هەروە لە خەمەتیشا خەمەت سەربازیمەکە چوون بۆ کانون فەرهەنگی هونەری چاوەش لە خیابان حقوقی لە تارانە. بعد لێنا من لەناو ئۆتاقێک هەروە سازە کەمانچەم گردو سازم لێدا کە زندیات پەرویز مشکاتیان هاتوو درگاکی کردە و من هەڵسام و سڵاوم کردوەمانە خۆم معرفی کردوەوە وتی تۆ لەکوێ بووی من فرە خۆشیات و لە حاڵەت نەوازندگی منەوتم من ناڵ کورسان و لەجێچا خەرێک مەشغوڵ خەمەت سەروازیم و وتی دێ بۆ چ نای بۆ چاوەش ئێمە گەرەکمانە ئێمە نەوازندەی کەمانچەمان احتیاجە. خۆ بۆ منیش فرە مەسەلا دەرخاستە فرە جالب بوو فکرم ناکردەوە چنین اتفاقی بکەفێ. دوودانە گروه لە کانون فەرهەنگی هونەری چاوەشا کاریانەکە گروه شەیدا و گروه عارف. ئەو کات دەستگای فەرهەنگی هونەری چاوەش بە یەکێک لە دەستگا هونەری گرنگەکانە ژمێررا و شاعیری ناوداری ئێران هۆشەنگ ئیبتیهاج ناسراو بە سایە سەرپەرشتیە کرد. بەڵام لەبەرەوەی کوردستان بە هەلومەرجێکی تایبەت تێپەڕێ و ئەمیش بەشێکی زۆری خەیاڵی لەوێ بوو بۆیە بە ناچاری دەستبەرداری ئەو دەرفەتە هونەری خۆی بوو و لەگەڵ سەربازێکی تارانیە کە ڕوانی سنەکرا بوو شوێنەکەیان گۆڕیەوە بۆ جۆرە خزمەتی سەربازێکی گواستەوە و گەڕایەوە بۆ شارەکەی خۆی تا لە پێشات و ڕووداوەکانی کوردستانە نزیکی خانەوادەکەی و هاوڕێکانی بێ. ئەو کاتەی شەڕی 24 ڕۆژی شاری سنە دەستی پێکرد لە یەکەم ڕۆژی ڕوبەڕووبوونەوەکەیە بۆ پێی کاک سەعید و چەند سەربازێکی تر کورد بوون بۆیە لە سەربازگەکە دەرەکرێن و خۆیان لە ناو جەرگەی شەڕەکەیە. ئێمە بە دەربی سەرێ فرۆ توانیمان بینە ناو شار و لەخەرا هیچ مشکڵە پێش نهات بوومان وەلێ وەختێکم من هاتم چوون ماڵ خۆمانمان دیمەسم ماڵ ئێمە خۆمپارێ خوارگە یانێ هەر ماڵ ئێمە کە لە خیابان 25 بوو تەک ماڵ کاک هادی زیادی نییە ماڵ شێخ ئەحمۆ دیوار وەسەتەکەمان خۆمپارێ خواردە. ئەم شەڕە باعث بوو کە تۆ شار سنە داغان بێ یانێ شار سنە تقریبا ئەتانم بێژم 26 ڕۆژ لەژێر توپ و خۆمپارا بوو و مردمێ فرە تێیا چوون فرا یانێ فرە ناگەوار بوو. هەرچی ئەو سەحنەگەل ئەوانت تێتە بیرم هەمیشە حەز ناکەمیتە پێ فکرۆکەمەوە و خۆ ئەم مەسایلە ئەمانەوە هێژم فکرەکەمەوە لەبان ڕۆحیە هونەرمەندۆ تەئسیر داهەنێ بۆ کارگەلێکە
دروستێکە کارگەلێکی خەڵقیەکە لە مردمێگرێت دوارە هاتەوە مردم. پاژەوەی شەڕەکە کۆتایی پێهات وێڕای ئەوی بێزاری و خەمباڵی بەسەر ئاسمانی شاری سنەیە کێشا بوو بۆ ماوەیەک هەموو چالاکی هونەریەکانی شارەکە ژوەستان. بۆیە کاک سەعید هەرچەندە هێشتا خزمەتی سەربازیەکەی تەواو نەکرد بوو، بەڵام لەگەڵ هاوڕێکانی سەردەمی مناڵیە گروپێکی هونەریان دروست کرد تا بەشێک لەو ئازارانە بڕەوێننەوە و ئەو متبوونە هونەریەش جارێکی تر بجوڵێنەوە. کە خزمەتی سەربازیەکەی لە شاری سنە تەواو کرد گەڕایەوە بۆ تاران و پەیوەندی کردەوە بە دەستگای فەرهەنگی و هونەری چاوەشەوە کە ئەمەوە خۆیڵێ بەرچەرخانێکی زۆر گرنگ بوو لە ژیانی هونەری ئەوە و هەنگاوەکانی دواتری بۆ ئاسان کرد. وقتی من هاتم دیم تک محیط گەورەترەوە تەک بەمەراتب ئوستاد گەلێکترا کە لە عەرزەی موسیقیە فعال بوون ئاشناییم پێیا کرد و من مەخسوسەن جێگەیەک پام نییە و جێگەیەک شروعم کرد ئستارتم لێدا لە تارانە جێگەیەک بەناوبانگ بوو جێگەیەک فرا لە نەزەر ئەرزش موسیقایی و لۆ زەمانە دەرەجە یەکترین جێگە بوو و من خۆشبەختانە جەزب و کانونە بوو و مەسەڵەن غێر از ئەساتیدێک عەرزم کرد وەک محەممەد ڕەزا لوتفی وەک پەرویز مشکاتیان مامۆستا شەجەریان ئوستاد نازری عەرز بێت لە شوعەرێک ئەوانە ئوستاد هوشەنگ ئەبتەهاج ئاغای سایە بوو فەرێدون مشیری بوو وەک شەفەعی کەتکەنی بوو بەخشتر لە فعالیتمن شامل کارگەل ئامۆزشیەیە کە لێرە وەک قەبل من مەشغوڵم تەدریسەکەم ساز کەمانچە دەرسام و هەروە تێوری و سۆلفێژ موسیقی لێرە شاگردگەل فرێکم هەست ڕێ دەسێتە خوارەوەش ڕێ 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 دۆ سی لا سی لا سی دۆ ڕێ می ڕێ سەبعە دێتەمە فا فا می فا ڕێ می لا سۆل فا می ڕێ فا می ئەمەشام لێ لازم هەوە ئەدامەم داگە کە لە ئێدامێ و کتێوگەلا کە نووسیم دوودانە کتێوە منتەشر کردووی سێچێک کارێکترا بەدەست بوو مەشغوڵم لە بانیۆ کارە چای خۆی شوێنەوە ئاشنایی بن و خانمم هەڵەگەڕێتەوە بە زەمانێک کە ئێمە لە بەرنامەی کودەکا بوو لە بەرنامەی کودەکا من تقریبا ئەتوانم بێژم مثلا 10 ساڵم حدود 10 ساڵ
کلاس 5 بووم کلاس 5 ابتدایی کە ئەوڵین بارێ بوو بەرنامە کودک لە کورسانە تەسیس بوو کە من لێنا تەک خانومە ئاشنا بین بەیەک بوو لێنا هەتکمان گوێندە بوو کەیسە چای لە خەمەتیا بەیەک فۆزمێکی خۆتە لە دەبیرستانی شاوەیەکەوە کلاس بووی لە یەک دەبیرستانە بووین کار موسیقیش مختارە من کار موسیقیم کرد چەند ساڵێ شاگردای کامگار بووم سنتورم کارە کرد لە تارانە شاگردای پەشان کامگار بووم و تا ساڵ 66 ئێمە ئەم ڕابطەی ڕەفاقەت و هەم لە ڕابطەتە کار موسیقی و دەرس و ئەمانە ئەم ڕابطەمانە ئەدامەی بوو تا ساڵ 66 کە ئەزدواجمان ئاهەسازی گەلێکە ئێکە زمانی فرێ بۆ دانێتان بێژم گایەتێکی قساکەم تواشامەکە وەلی نیەتەک منە ئەسڵان نە دەنگمەش نەبێ نە ئەزانێ من چێژم وەلێ ئیسەیتر ئەحساسیم کردگە ئیسەیتر ئەزانم خەریک چ کارێکە وەلێ بعدی وەختەوە کاراژنەوەم خۆم تووە ئەو قسە گەلەکە کردگمە جواوی یەگرمە لەو کاریە و نیازێکی نییە ئەسڵان بە زوان تەک منە قسە بکە سپاس تصنیفی رو اجرا میکنیم به نام ساقیا آهنگ از آقای سعید فرشپوری است بر غزل مولانا من از کجا بند از کجا باده بگردون ساقیا من از کجا بند از کجا باده